بەهەشتی هونەر وای ئەو ژنانە زەندەقیان چوو. مانگەکی دی ئێرە دەکەمە بەهەشتی ژنان. مانگی داهاتوو ئێرە دەکەمە بەهەشتی هونەر. بەهەشتی هونەر وای ئەو ژنانە زەندەقیان چوو. مانگەکی دی ئێرە دەکەمە بەهەشتی ژنان. بە شەرەف بەس ژن بێتێرە عائیلە یانی بەڵام کوڕێک بەتەنێ بێ نا بڕۆ لەگە خوشکی دۆرە ناوی برام خۆ خوشکی ناخۆم قوربانی خوشکی بم باپیری بە بابی ما بەس قبوڵ ناکەم پیاو بەتەنێ بێت چایخانە خۆ چایخانە نیە من دەمەوێت ئێرە بکەمە City of Arts یەعنی شاری هونەرەکان بە شێوەیەکیش کە ژن ئەفزەڵیەتی هەبی کچەک کوڕەکی لەگەڵ بی پێنج کوڕی لەگەڵ بی با شەشی لەگەڵ بی بەس عائیلی بین ئەو کۆڵانەی ناو دەنێم مەسەلەن قەرە فاتم ئەو کۆڵانەی دەنێم ست فاتیمە ئەو کۆڵانەی ئەو لای ناو لێ دەنێم شەقامی کچە سوورچیان. ئا.